هێشتا بەس نییە؟ ئەم نمایشە هێڵنجاوەرە کۆتایی نەهات؟ شەڕە زەفتانەی هابیل و قابیل هەر نەبڕایەوە؟ پەردەی وەهم کرد لەسەر عەورەتیان هەڵیشی نەبرد هەڵنەدرایەوە؟ گوێتان لێیە؟ کرچ و هۆڕی گازەران بێ تاکەی پشتم گۆڕەپانی قارەمان و قەیتەران بێ. لە کۆزەوە مڕڕەی گورگ و مڵچەی خوێن دێ. هەتا کەنگی گوێم لە زرمەی شەڕەقۆچی دووبەران دێ. هێشتا بەس نییە ئەم نمایشە هێڵنج ئاوارە کۆتایی نەهات. شەڕە زرتانەی هابیل و قابیل هەر نەبڕایەوە؟ پەردەی وەهم کرد لەسەر عەورەتیان تڵیشی نەبرد و. هەڵنەدرایەوە. ئەمە یەکێکە لە هۆنراوەکانی عەبدوڵا پەشێوی شاعیر کە بۆ ساڵانێکی زۆر پێش ئێستا نووسراوە، بەڵام هەر کات سەیری ڕووداوەکان و واقعی هەرێمی کوردستان و پەیوەندی نێوان هێزە سیاسیەکان بەتایبەت پارتی و یەکێتی بکەیت هەمان ئەو دێڕە هۆنراوەیە بۆ ئەو واقعەش دەبێت و گوزارشت لە ڕووداوەکانی ئەو کاتە دەکات کە ئەو هۆنراوەیەی تێدا دەخوێنیتەوە. ئەم شەڕەی ڕاگەیاندن و یەکتر تۆمەتبارکردن و جنێودان بە یەکتر کە ئێستا لەلایەن سەرکردە باڵاکان و میدیا دەستەمۆکانیان و کادرانی حیزب و حکومەتەوە دەکرێتە سەر یەکتر و پەلاماری پیرۆزیەکانی یەکترەدەن، هەموو ئەو لێدوان و قسە و تەشهیرەی کە لەسەر ڕزگارکردنی بستەخاکێک لەلایەن ئەم یان ئەویانەوە دەبێتە مایەی نانەوەی پشێوی کۆمەڵگە و دەروونی تاک بە تاکی ئەم کۆمەڵگەیە ئازارەدات لە پای چی؟ ئاخر مەخمور هەر کەس ئازادی کردبێت کەی کێشەیە تۆ بیت یان ئەو، ئەوەی گرنگە ئێستا مەخمور ئازادە و هەولێر پارێزراوە و سلێمانیش ئارام. بۆ ناتوانن تەنها یەک جار بەو نەفەسە بیر بکەنەوە کە گرنگ ئەنجامەکەیە نەک ئەوەی کێ کارەکەی کردووە؟ کەرکوک ئێستا سەرکردەکانی هەردوولاتان بە داگیرکراو ناوی دەبەن، چ گرنگییەکی هەیە کێ بۆتە هۆی داگیرکردنی؟ گرنگ ئەوەیە ئێستا ڕۆڵەکانی نەتەوەی کورد لەوێ ئازار دەچێژن و ڕۆژانە سوکایەتی بە پیرۆزییەکانیان دەکرێت لە گەورەوە بۆ بچوک، ئیتر هەر کەس ڕادەستی کردبێت چ گرنگییەکی هەیە سەوز بێت یان زەرد؟ ئێوە لەتاو ئەوەی کە هێرشێکی توندتر بکەنە سەر یەکتر، دیمەنی ناو کۆبوونەوە زۆر داخراو و هەستیارەکانی خۆتان و سەرکردەکانتان بۆ ڕای گشتی دەگێڕنەوە و پیشانیەدەن کام سەرکردە لەو حاڵەتەدا دۆخی چۆن بووە و ئەوی تریان چی وتووە و ئەمی تریان چی کردووە کە ئەمە بە هیچ جۆرێک ڕێپێدراو نیە باس بکرێت چونکە ئەو حاڵەتە تایبەتانە لە هەموو وڵاتێکدا و لە نێو هەموو هێزێکدا لە کاتە هەستیارەکاندا ڕوودەدات، بەڵام چونکە ئێوە تەنها ئامانجتان شکاندنی یەکترە، ناتوانن لەوە تێبگەن و لەو دیو سنووری مۆراڵەوە قسە دەکەن. بۆ ناتوانن میدیا وەک خۆی بەکار بێنن و دەیخەنە ناو ململانێ و کێشە ناڕەواکانتانەوە و دەیکەنە بەشێک لەو وێنە ناشرینەی کە دەتانەوێت بینەخشێنن؟ مەگەر تێگەیشتنتان بۆ کرانەوە بە ڕووی میدیا و دروستکردنی میدیای زەبەلاح و جیهانگەراییدا هەر ئەمە بوو کە میدیا بکەنە دار دەست و کەی ویستتان پەلاماری یەکتری پێ بدەن؟ هێندەتان پارەی میللەت لە سپۆنسەرکردن و دروستکردنی پەیج و ئەکاونتدا خەرج کردووە بۆ هێرشکردنە سەر یەکتر. لێشاوێکتان لە خەڵکی جنێوفرۆش و بێ مۆڕاڵی دوور لە ئەتەکێتی میدیایی دروست کردووە کە لە کاتە ئەستیارەکاندا پەنایان دەبەنە بەر و دەیانکەن بە گژ یەکدا. ببینن هێندە لە نێو خۆتاندا دژ بە یەک کارتان کرد و ململانێی ناشەریفانە و شەڕی ڕاگەیاندنتان کرد، هێندەتان سووکایەتی بە ڕەمزەکانی یەکتر کرد، ئەوەتا بێگانەشتان فێری ئەوە کرد. هەریەکەو لەلایەکەوە سوکایەتی بە ڕەمزەکانتان بکەن. ئاخۆ لە خۆتان پرسیوە ئەمە چۆن ڕوویداوە و خەتای کێ بوو؟ دەی ئیتر بەسی بکەن و کۆتایی بەم ناتەبایی و دژایەتیە بهێنن و کورد وتەنی تەبا و سەبا پێکەوە دابنیشن و ئەو هەرێمەی لەژێر دەستتاندایە بیپارێزن و بەڕێوەی بەرن. واز لە یەکتر شکاندن بهێنن. بەسی کەن و کۆتایی بەو بارە دەروونیە خراپە بهێنن کە بۆ هاوڵاتیانی بەشمەینەتی ئەم هەرێمەتان خوڵقاندووە. بەسی کەن و با چیدی خوێنی پێشمەرگە نەڕژێت و ئێوەش لەسەر دەستکەوتنی هەندێک دەستکەوت شەڕە جنێو و شەڕی میدیاییتان بێت. بەسی کەن و با ئیتر ڕۆڵەی ئەم نیشتیمانە لەتاو بێدادی و شەڕی ناڕەوای ئێوە سەری خۆی هەڵنەگرێت و شەپۆلەکانی ئیجا قوتی بدەن. بەسی کەن ئیتر خۆتان هێندە بچووک مەکەنەوە. دۆستەکانی دوێنێتان ئەمڕۆ ببنە نەیار و سوکایەتی بە خۆتان و مێژوو و ڕەمزەکانتان بکەن. بەسی بکەن بەس.